خوای تعالی فەرمێ ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان. یعنی خراپترین ئینەوەیە دوای ئیمان تۆ هەر ناوی ناشرین لە خەڵک بدەیت. تەسەورەکەن برا شاری وامان هەیە یان دێمان هەیە یان ناحەیەکمان هەیە، جاری وا هەیە هەر هەموو خەڵکی ئەو ناحەیە ناوێکیا پێوە. هەموو ئێستا خەڵکمان هەیە، شوێنمان هەیە لەم گەرمیانە هەر کامل خەڵکەکەی ئیلا یەکی ناوێکی پێوە نراوە. من شتێکی زۆر زۆر ناشرینە بەڕاستی. هەتا گەیشتووە حەدێک کابرایەکە ناسم من لە شوێنێکە دانیشت و شوێنەکە تۆزێ پێشا زەیتی تیا ڕشیا بووە، مناڵشت زەیتیان ڕشانێ، ئەویش خۆی لەسەر ئەو شوێنە دانیشت و دوای هەڵسیا بوو شەواڵەکەی چەور بوو بوو. یەکێک لە جەماعەت و توێی هاتوو بێژێ هینە وەکو بگێنی هیچ چەورە، یعنی وەکو پشتی چەورە، یعنی دواوە چەورە، وتی نەیەژیت، قەسەم بەخوا بیلێی ئەتکوژم. دوای ئەمە ئەبێتە ناوێک بم هەتا ئەمرم خەڵک ئەڵێ هینە هین چەور. یعنی ئەوەنە مەسەلەن ئەوەنە ئەترسن لە ناو ناتۆرەلان لە یەکتری. مە عەیبە بەڕاستی و عەیبێکی زۆر زۆر گەورەیشە. ئینسانی مسلمان ئەبێ لەو شتانە دوور بێ. نازانم بۆچی، نازانم، یعنی من زۆر سەیرم تێ ئەم ئاەتانە پێشا خوێنراوەتەوە بە مسلمانان، مەلا شەرحی کردووە، خەڵک خوێندێتیەوەی زۆرێک کە قورئان خوێن، عالم هەر براگەوە جوانیش قورئانیان نەخوێنایە، خوا قورئانیان هەر خوێندۆتەوە. اینجا خەڵکشتی خوێنەواری هەبوو جاران، یعنی بەش بە حاڵی خۆی. یقینا ئەم هەموو مخالفاتانەی قورئان بۆچی؟ یعنی بۆچی ئەم خەڵکە ئەوەنە مخالفەی قورئانی کردووە؟ غیبەت زۆر اعتیادیە لایەن، مع العلم ئەو هەموو ئاەتە هەڕەشە هەیە، بوختیان ئەو هەموو هەڕەشەی لەسەرە لە قورئانە هەرەکرێ. خەڵک بە دوای ناموس یەکتریا ئەڕوا، بە دوای عەیب و عار یەکتریا ئەڕوا، ستری یەکتری ناکەن، ناو ناتۆرە لە یەکتری ئەنەن. سورەتێکمان هەیە لە قورئانە، سورەت الحجورات، هەر گشتی باس ئەمەیە. ئەتوانم بڵێم ئەمڕۆ ها زۆر زۆر زەرورە ئێمە مناڵەکانمان گشتی لەماڵەوە فێری بکەین، فێری ئەو سورەتیان بکەین، معناکانی زۆر کێشەیە، زۆر زۆر. یعنی بڕێ مەسائل هەیە لەو سورەتە باس کراوە لە ناو کۆمەڵگای ئێمەیە دەقاودەق هەیە، حەبە صەریحی مخالفەی قورئانەکەی.